تا ئێستا دەسەڵاتی یەکێتی پارتی نەیانتوانیوە 10 کیلۆمەتر لە شاری هەڵەبجەوە هەستەکەم لە 10 کیلۆمەتریش کەمتر بێت لە شاری هەڵەبجەوە بۆ مەرزی سازان بکەن بە جادە بە جادەیەکی قیر بۆی ئەو وەفدەی کە ئێمە لێرەوە پێڵێم شۆرە هەڵەبجە بچێتە زازان بڵێ وەڵایی نیوەی کارەکانتان جێبەجێ کردووە کەواتە ئێمە لایەنە ئیدارەکەی ماوە با تەواوی کەین باشە ئەوان بەو هەموو ئامێرەوە کە ئەگەر ئێستا هەستن لە ماوەی مانگێک دوو مانگە توانای ئێوەیان هەیە بەو ئامێرانەوە سایقەکان سایق شۆفڵە سایقی ئامێرەکەی ئەمانە هەموویان مووسەخۆری حکوومەتی هەرێمی کوردستانن ماوەی مانگێک دوو مانگ لەو جادەیە ئیشکەن لە سازانەوە بۆ هەڵەبجە لە هەڵەبجەوە بۆ پردی تەنگی سەید محەممەد لە ماوەی دوو مانگە توانن ئەو پردە تەواو کەن و هەڵەبجە ببەستنەوە بە گەرمیانەوە ئەو کاتە ئێمە وەکو پەرلەمانتارێ لە بەغا بەڕاستی کەیسێکی ئیقتصادی و ئابوریمان پێیە کە بریتیە لە بەرژەوەندی هاوبەش لە نێوان هەڵەبجە و شارەکانی تری جنوبی عێراقا ئەو کاتە لە جیاتی ئێوە ئێمە داواکەین ئەوان لەوانەیە خۆیان داواکەن کە بڵێ با ئێمە ئەم مەنفەزە بکەینەوە بۆی کەوا بەرژەوەندیکی ئابووری لێرە زیاتر دروست کەین بۆ تەواوی عێراق و بە هەڵەبجەیا بتوانێت تێپەڕێ بۆی خەڵکی هەڵەبجە بتوانن سوودێکی لێوەرگرن بەڵام ئەم کاریان نەکردووە و ناشیکەن ئەوەی کەوا خەڵکی هەڵەبجەیان لە ماوەی 33 ساڵی ڕابردووە پێوە مەشغوڵ کردووە ئەویش بریتیە لەو وردە وشە بیرۆکراسیانەی وەکو ئەوە پرۆژەکەمان خستە تەندەرینەوە ئەوە پارەمان بۆ تەرخان کردووە ئەوە نازانم پلانمان بۆ داناوە 33 ساڵە ئەم خەڵکەیان بۆ مەشغوڵ کردووە تا ئێستا پرۆژەیەک لە هەڵەبجەیان نیە جا لەبەرەوە ئێمە لەسەر مەرزی سازان و لەسەر بە پارێزگا بوونی و لەسەر ئەو پردەی تەنگی سای محەممەد کە ئێمە بە سێ پرۆژەی ستراتیژی بینین بۆ هەڵەبجە بۆی کەوا کرانەوەیەک بەو شارەوە ببینێ هەموو کارێکی خۆمانەکەین ئینشەڵا هەڵبژاردنێکمان لەبەردەستایە دەسەڵات بگرینە دەست ئەم پرۆژانە لە لایەن جوڵانی نەوەی نیوە من هەر لێسەوە توانم بڵێم کەوا جێبەجێ بێ هەر بەو سەرچاوانی کەوا حکوومەتی هەرێمی ئێستا لەبەردەستیایەتی هیچ شتێک پێویست بە زیایەکی کە ناکا